نزیکەی هەفتەیەکە خۆیان و بەرمیلەکانیان لە چاوەڕوانی دابەشکردنی نەوتی سپی ساڵێک پێش ئێستان. دانیشتوانی ناحیەی شۆڕشی سەر بە قەزای چەمچەماڵن، گلەیی لە شێوازی دابەشکردنی نەوتەکە دەکەن و دەڵێن، ژمێریار لەسەر تانکەری نەوت دابەشکردنەکە نییە و بە ئارەزووی خۆیان بڕی نەوتەکە دابەش دەکەن و چاو و دەستیان کردووە بە پێوەر بۆ پێدانی نەوتەکە. خەڵکی کایبینی هەفتەیەکە لە چاوەڕوانی ئەم نەوتە، ئەم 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 فەرع و ئەو فەرعەکات سرە دانات، بەرمیل دانات، ژنی لێرە داناوە، مناڵی لێرە داناوە، خۆی دێ لەبەر ئەو بارانەوە تا بەم بارانە خەڵک ڕاوەستاوە، نیوەی خەڵکەشەوە تا بەری نەکەوت. دواترەوە عەدادیشی لەسەر نیە، هەمووتان بینتان بە چاو خۆتان، بەرمیلەکە پڕ بکا، پڕ ناکا، نازانم چەندێکی نوقستانە، 200 لترەکە نیە بە کاملی. بەپێی ڕاگەیەنراوی قایمقامیەتی قەزاکە، دەبوو بۆ هەر ماڵێک بڕی 220 لتر نەوتی سپی پێ بدرێت، هاوڵاتیانیش دەڵێن حکومەت بەرمیلی کردووە بە پێوەر، لە کاتێکدا قەبارە و جۆری بەرمیلەکان جیاوازە و هەیانە زۆر دەگرێت و هەشیانە بەهۆی بچووکی و قوپاندنیەوە کەمتر دەگرێت، بەو هۆیەشەوە دەرفەتی گەندەڵی و بەهەدەردان زیاتر دەبێت. هەر بە ئاوەز بە مەزنەی خۆی هەیە بوو تۆزێک کەمتر بووە بۆ پڕ بوو لە بانی ڕشا و لێ ڕشا هەش بوو هەنێکی ئەونە بە عەقڵی خۆیەوە ئەیگردەوە یاڵە پڕی کە خەڵک لە حەیبەتا ئەم نەوتاتە خۆزگ وازانێ شتێکی هەر زۆر زۆر نیەتی چی بکا خو بکاتە سەریا مەجبورە هەر وەری گرێ 46,000 دینار لە خەڵک ئەسەنن. بەهۆی زۆر وەستان لە چاوەڕوانی و نەهاتنی نەوت و دابەشنەکردنی، بەشێکی تر لە هاوڵاتیانی ناحیەکە گردبوونەوە و رێگای سەرەکی ناحیەکەیان داخست. بەرپرسانی پەیوەندیداری سنوورەکەیش دەڵێن، بەشی سوتەمەنی قەزاکە رایگەیاندووە، لە هیچ شوێنێکی ناوچەکە ژمێریار بەسەر تانکەرەکاندا دانەنراوە، بۆیە لە ناحیەی شۆڕشیشدا نەبووە. خەڵکەکەش پەلەیەتی و حەقی خۆشیانە، دنیا ساردە و پێویستیان بە سووتەمەنییە. لەگەڵ قایم جەنابی قایمقامیش قسەم کردووە، لە هەوڵایە بۆ ئەوەی گەورەترین حیسە بۆ شۆڕش دابین بکات لە ڕۆژانی داهاتوودا. ئێمە هەوڵەدەین لە ڕۆژانی ئایندە لەگەڵ سەرووی خۆمان قساکەین بۆ ئەوەی پێوەری بۆ دابنرێت. قەزای چەمچەماڵ بە شەش ناحیەوە زیاتر لە 200 هەزار دانیشتوانەکەیەتی، هاوڵاتیانیش دەڵێن، لە هەر ماڵێک چەند لیترێک نەوت دیار نەمێنێ، هەزاران لیتر نەوتی سپی دەکات و ئەوەش پێویستی بە هەڵوەستە لەسەرکردن و لێپرسینەوەی جدییە. ڕزگار جەبار، ئێن ئاڕ تی، ناحیەی شۆڕش.